لە درێژەی کار و چالاکییەکانی ساڵۆنی شەقامی جمهوری و لە ژێر ناونیشانی ئێوارەیەک لەگەڵ تەڵعەت تاهیر، کۆڕێکی تژی لە وشە و پەیڤی جوان بۆ شاعیر و نووسەر تەڵعەت تاهیر ڕێکخست. لە کۆڕەکەدا شاعیر وێڕای پێناسەیەکی ئەدەبیاتی کوردستان بە گشتی و شاری کەرکووک بە تایبەتی، چەندین شیعری ڕەنگاوڕەنگ و بەپێزی خوێندەوە و ئامادەبووانی ئاوێتەی دونیای خەیاڵ و جیهانە ڕەنگاڵێکەی شیعر کرد. ساڵۆنی شەقامی جموری لە ئێوارە کۆڕێکی ئەدەبیدا میوانداری شاعیری نوێگەر و جواننووس تەڵعەت تاهیری کرد. فیتەرەکان بە هەموویان ئۆتۆمبێلە کۆنەکەی باوکمیان بۆ چاک نەکرایەوە. شاگردێک دیار بوو حەزی لە کتێب بوو گوتی، حاجی گوێ مەدەیە. لە هەورازی مێژووەوە بۆ دامێنی ئێستا، لە نەوەی پێش نەوەی نەوەکەمانەوە، فرمێسک دەخەینە پاتریەکەوە و ئەم نیشتیمانە پاڵ دەنێین، ئیش ناکا و ناکا. سۆز و ئەوین و فانتازیای تێکستە شیعریەکانی تەڵعەت تاهیر ئاوێزانی هەوادارانی شیعر و ئەدەب بووە لە کەرکوک، ئەم شاعیرە بە وشە پاراوەکانی سەرنجی تەواوی ئامادەبووانی بۆ دونیا ڕەنگاڵیەکەی شیعر بردووە. شاری کەرکوک بۆ من شاری خۆمە و زۆر زۆریش ئیشم تیا کردووە، ئیشی ئەدەبیم تیا کردووە. نزیکەی 4 ساڵ لە ڕۆژنامەی هەواڵ بەرپرسی لایەنە ڕووناکبیری و ئەدەبیەکەی بووم، هەفتانە لە کەرکوک بوومە. شاری کەرکوک بۆ من شاری نوێگەریە. ئێمە هەموومان دەزانین شیعری عێراقی دوای سەدان ساڵ، دوای هەزاران ساڵ لە کەرکووک لەسەر دەستی شاعیرانی کەرکووک تازە بووە. لە ئێستایا بەداخەوە هەست بە بێویژدانییەک دەکەین لە ناوەندە ئەدەبی و کولتوورییەکانی هەولێر و سلێمانی بەرامبەر بە بەهرە و توانای کەرکووکییەکان. هیوادارم ئەمە نەمێنێ یان زیاتر گرنگی بە بەهرە و تواناکانیان بدەن لە فیستیڤاڵەکانیان، لە سینەماکانیان، لە دراماکانیان، لە شانۆگەرییەکانیان. کەرکوک بۆ من شاری خۆمە. شیعرەکانی تەڵعەت تاهیر بەهۆی هزری بەرفراوانیەوە لای خوێنەران بە خۆشەویستیەوە لێی دەڕوانرێت، چونکە وشەکانی سادە و ساکار و مانا بەخشن، هەمووان خۆیانی تێدا دەبیننەوە. بوونی ئەم جۆرە سیمینار و ئەم جۆرە کۆڕە شعریانە زۆر گرینگە بە تایبەتی بۆ کەرکووک و چالاکیە هونەری و ئەدەبیەکان بۆ پێشخستن و گەشەسەندنی زمانی کوردی لە کەرکووک و ناساندنی ئەدەبیات و کولتوور و ڕۆشنبیری کورد بە نەتەوەکانی دیکە جێگای دەستخۆشیە. پاش خوێندنەوەی چەندین تێکستی شیعری لەو ئێوارە کۆڕە ئەدەبیە کە ژمارەیەکی بەرچاو لە ڕۆشنبیران و نووسەران و ڕاگەیاندنکاران، هەوادارانی شیعر و ئەدەبی لە خۆ کۆکردبۆوە، قەڵغانی ڕێزلێنانی ساڵۆنی شەقامی جموری پێشکەش بەو شاعیرە نوێگەر و جواننووسە کرا. شاڵاو عومەر کەناڵی کەرکوک.